مدراو بوتا هوی اوی او ناو چانه کشکانیان بردوان بیتو باجی او کشانه شاولاتیانی بیتوان بیدن بای روزنامه نوسان و روناکبیرانی کرکوک داوالن نرانی کردی انجومن دکن لدوای پشوی انجومن او پروژه بخریت کارنامه انجومن و بتایبتی دوای اوی ادارو انجومنی قضای خورماتو داوای گرانوی قضاکیان کرد با سر پاریزگای کرکوک بۆ سڕینەوەی 35 ساڵ لە تاوان و شەواندنی دیموگرافی پارێزگاکانی عراق و گەڕانەوەی ماف بۆ خاوەن ماف سەرۆک مام جەلال لە دەی تشرینی یەکەمی ساڵی 2011 پرۆژەی یاساییکردنەوەی سنووری ئیداری پارێزگاکانی پێشکەش بە ئەنجومەنی نوێنەرانی عراق کرد وێڕای پەسەندکردنی لەلایەن هەردوو لیژنەی قانونی و هەرێم و پارێزگاکان بەڵام تاکو ئێستا سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەران نەیخستۆتە کارنامەیەوە بەڕای ڕۆژنامە نووسانیش دۆخی ئێستای پارێزگاکانی عراق کەفو کوڵ دەدات بە ئاڕاستەی تەقینەوە و چەقی ئەو بارودۆخەش کەوتووەتە قەزای خورماتووەوە ئاماژە بۆش دەکەن ئەگەر ئەو پرۆژەیە پەسەند بکرایە ئەوا کێشەکان بەم ئاقارە نەئەگەیشتن هاوکات بە پێویستیشی دەزانن ئەندامانی کوردی ئەنجومەنی نوێنەران ئەم هەلە بخۆزنەوە و لە دوای پشۆکەیان جارێکی دیکە ئەم کەیسە بجوڵێنن و هاوڵاتیانی قەزاکە لەو مەینەتیەی تێکەوتوون ڕزگاریان بکەن پرۆژێکی زۆر گرنگ بوو لە ناوەڕۆکدا گەڕانەوەی ماف بۆ خاوەن ماف ئاساییکردنەوەی بارودۆخی بوو کە بەهۆی سیاسەتی ڕەگەزپەرستانەوە کرابوو ئەم بارودۆخی کە ئێستا لە دووز ڕووی داوە زادەی ئەو عەقڵت هەیە کە ئەو بارودۆخەی پێشتری دروست کرد ئەگەر پرۆژەکەی مەنجەلال جێبەجێ بکرایە بێگومان ئەم بارودۆخە ئەم شەڵژانە ئەم کێشە گۆرانە دروست نەدەبوو هەرچی پەرلەمانتارانی کورد بەتایبەت ئەوەیە کە لە دوای پشووی کۆتایی پشوو زۆر بەباشی بە ئەرچی خوانستن و خەڵکی دووست لەو نەهامەتی و خراپە ڕزگار کردن کە ماوەی ساڵێک زیاترە خەڵکی دووست هەم بەهۆی بارودۆخی ئەمنی خراپەوە هەم بەهۆی پرازخستنیان لەلایەن ئیداری ئیسلاحات دینەوە تێکەوتن پرۆژەیە ئەگەر بەتەواوەتی ئیشی لەسەر بکرایەوە بە ئاراستەی ئاساییکردنەوەی دۆخی سنووری پارێزگاکانی عێراق ئەو سنورانی کەوا دەستکاری کرابوو لەسەر دەمی ڕژێمی بەعسا بێگومان ئەو کێشانە بە شێوەیەک لە شێوەکان بەرەو چارەسەرکردن دەڕۆشن بەڵام بەداخەوە چ پەرلەمان و چ حکوومەتی عێراقی تاکو ئێستا لەو هەنگاوە نەک بڵێن بە ئاراستەی جێبەجێکردن و ئاساییکردن و هەنگاو بنێن بەڵکو بەردەوام لە هەوڵی ئەوەدابوون کێشەکان لەم سنورە قوڵتر بکەنەوە کێشەکان زیاتر بکەنەوە کە ئەمەش تەنها خەڵکی ئەم ناوچەیە ئەم سنورە لێ زەرەرمەندە و هاوکات چاودێرێکی سیاسی پەسەندکردن و جێبەجێکردنی پرۆژەکەی سەرۆک مام جەلال لە هەنووکەدا بە پێویست دەزانێت بۆ گەڕانەوەی ئەو ناوچانەی کە لە پارێزگاکان بەتایبەت لە کەرکووک دابڕێنراون کوشار خستنە سەر بەغدایە لە ڕێگای نوێنەرانی کوردستانیەوە ئەو هەرێمی کوردستان ئەو ئەندام پەرلەمانەکانی ئەوانەی کە سەر بە کەرکووکن بۆ ئەو ڕزگاربوونی کەرکووک لەو تایبەتمەندیە و گەڕانەوەی پارچە دابڕێنەکان بۆ سەر کەرکووک بە تایبەتی ئێستا کە ئەو هەلەیەک دروست بووە ئەویش خەڵکانی دووسە کە گوشارێکیان دروست کردووە زەختێکیان کردوتە سەر ئەنجومەن کەوا دەبێت ئەم هەلە بگۆزرێتەوە و ڕایەکی جەماوەر دروست کەین سۆرێک لە چاودێرانی سیاسی پیان وایە پەسەندکردنی پرۆژە قانونەکەی سەرۆک مام جەلال لە ئەنجومەنی نوێنەرانی عێراق گرنگی بۆ سەرجەم پارێزگاکان و بە تایبەت کەرکووک دەبێت و دەروازەیەکیش بەسەر چارەسەرکردنی کێشەکان دەکاتەوە لە ناویشاندا پارێزگای ئیسلاحەدین هاوکات بە پشتبەستن بە دەستور کە گرنگترین جونگەکانی بریتیە لە عێراقێکی فیدراڵ و چارەسەرکردنی ئەو ناوچانەی جێناکۆکن دەریا کامران کەناڵی ئاسمانی کەرکووک خالیشواری ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و سەرۆکی لیژنەی قانونی لە ئەنجومەنی نوێنەران ڕای گەیاند هەوڵەکان بۆ یەکلیستی لە نێوان پێکهاتە جیاوازەکانی کورد شاری کەرکووک بە شێوەی نەڕەسمی